مناڵە جوانەکان سەیری چیرۆکی ئەمڕۆم بکەن. گەر نەتناسیوم منم سباستیان، پەیامم ئاشتیە بژین لە ژیان، نەمێنێ ستەمکار ناخۆشی ژێردەستی، بژین بە ئازادی وەفایی سەرڕاستی. ئەی دۆزمەوە ئەو ڕێگایەی ونم کردووە. بەڵێ دەیدۆزمەوە. خەونەکانم لە ڕاستی ژین دیتووە. ئەوەی کردم کۆڵ نەدام بوو بۆ یا سەرکەوتن. بێوەستان گەڕام بە دوای ڕاستیەکان کەوتم. هەرچەندە ڕێگاکان پڕ کۆسپ و تاڵ بێ، ئەی بڕێم هاوڕێیە ئەگەر بێڵم لەگەڵ بێ. ئەوەی وێنم کردووە لە ژیاندا دەیدۆزمەوە، دەرفەتە بۆ باوەشی دایکم بگەڕێمەوە. گەر نەتناسیوم منم سباستیان، پەیامم ئاشتیە بژین لە ژیان، نەمێنێ ستەمکار ناخۆشی ژێردەستی، بژین بە ئازادی وەفایی سەرڕاستی. لە تەنگانەدا بێڵ دەرکەوە، یارمەتیم دا دوور مەکەوە، هەموو پێکەوە گۆ ئەبینەوە، یەک خێزان پێک دێنینەوە. منم سباستیان هەر لاوێیەمە، کۆڵم نەداوە چونکە بێل هاوڕێمە، ئامانجم ئاشتیە یەکسانیە، بێلی هاوڕێم کاری ڕزگاریە. گەر نەتناسیوم منم سباستیان، پەیامم ئاشتیە بژین لە ژیان، نەمێنێ ستەمکار ناخۆشی ژێردەستی، بژین بە ئازادی وەفایی سەرڕاستی. هەر بە ئامانجم دەگەم من دڵنیامە، دەبێ بیزانین ژین بەردەوامە، لە هەوڵە بەردەوامن لە شەوانە، خەونی منە سەربەز بم لە ژیانە. سبەستیان. بەیانیت باش باپیرە. بەیانی تۆش باش سبەستیان. ئۆی سبەستیان کوڕەکەم ئەمڕۆ زوو هەڵساوی لە خەو. بەیانیت باش دایکە، من ئێمڕۆ دەچم بۆ قوتابخانە. من ئێستاکە تەواو بووم. ئەوە چییە؟ ئەمە بۆ تۆیە، بۆچوونت چییە؟ ئەمە چییە؟ قوتوویەکە بۆ پێنووسەکانت. ها؟ ئەمە وێنەی بێلە. ئەمە دیارییە بۆ تۆ کوڕەکەم. بە درێژایی شەو نەخەوتبوو تاوەکو تەواوی کرد. زۆر سوپاس بۆ تۆ باپیرە گیان. ئێستاش قوتووەکە بکەوە. ئۆ ئەوە ئەو هەموو پێنووسەی تێیە، ئای چەندە جوانە. ئەمە دیاری دایکتە سبەستیان. چی؟ دایکم؟ هەر پێنووسێک لە وڵاتێک کڕیومە، بۆ هەر وڵاتێک چووبام دانەیەکم لەم پێنووسانە دەکڕی. ئەمە زۆر جوانە دایکە، زۆر سوپاس بۆ تۆ، زۆر سوپاس. من زۆر دڵخۆشم کە ئەم دیارەت بە دڵە کوڕەکەم. بەڵێ. دایکە گیان من نامەیەک دەنووسم بۆ لینا بەم پێنووسانە. لینا کێیە کوڕەکەم؟ ئەو کچە لەگەڵ باوکی دەژێ لە نزیک چیاکانی تێرێنێ. زۆر باشە کەوایە نامەیەکی بۆ بنووسە پێی ڕابگەیەنە کەوا تۆ سەلامەتی. زۆر باشە بێل دەی با بڕۆین. دەی با بڕۆین نامەیەک بۆ لینا بنووسین. زۆر باشە پوچی، ناوەکە دەنووسین دەربارەی سەفەرمان. زۆر باشە، دەست بە نامە نووسینەکەی خۆت بکە. باشە لە سەرەتادا من چی بۆ بنووسم؟ نازانم بە دۆزینەوەی دایکم. باپیرە باشە من چی بۆ بنووسم لە سەرەتادا؟ دەربارەی ئەنجلینا بۆی بنووسم؟ من نازانم باپیرە لە سەرەتادا چی بۆ بنووسم ئا؟ من نازانم چی بۆ بنووسم سەرم سوڕماوە. ئۆ خوا گیان. خوات لەگەڵ. سێبەستیان تۆ پەشیمان دەبیتەوە گەر جارێکی تر نیگەران بچی بۆ مەبە. ئەو چیایە. دەی. نا نا سێبەستیان. گوێ مەدێ نیگەران مەبە. ئای چەند کوڕێکی لاساری. ئەو هەرایە چییە ئەنجلینا تۆ وانە بووی؟ بەڵام باپیرە. تۆ خەمی ئەوەت نەبێ ئیزابێل ئاگاداری ئەو ئەبێ. ئا ببورە ئێستا بیرم کەوتەوە. کێشە نییە من دڵنیام ئەو ئەتوانێ ئاگاداری خۆی بێت. ئەو هەرگیز خۆی بەدەستەوە نادات کچم. ئەو کاتێک کە زۆربەی شوێنەکانی ئیسپانیا دەگەڕا زۆر ئازا بووە کچم. هێی هێی یوهو هێی یەهو هێ ها ها یوهو ئای. هێی بێل بوەستە من ئێستا بەدوات دەکەوم. چاوەڕێم کە چاوەڕێم کە بێل چاوەڕێم کە. هیوادارم ئەم نامەیە بە زووترین کات بگات. سوپاس بۆ یارمەتیدانت دەی با بڕۆین. بێل سەگێکی ئازا و گەورەیە. بە بۆچوونی من کەس ناتوانێت ڕووبەڕووی ئەو ببێتەوە. هیچ کەسێک بەو ناوەستێ، ئەو زۆر زۆر بەهێزە. ئۆه سبەستیان. بەیانیتان باش. سڵاوت لێبێ سبستیان. زۆر باشە ئەی بۆچی بێڵ لەگەڵە تۆ؟ بەیانی تۆ باش بێڵ. ئەو لە پۆلەکەدا لەگەڵمان دەبێت. چی؟ لە پۆل؟ بێگومان لە پۆلەکە، وە هەروەها پوچیش لەگەڵمان دەبێت. ها بەڕاستی زۆر خۆش دەبێت. بەڵێ. ئازیزەکانم، بێڵ لە تەنیشت سێبستیان دانیشت، بەڵام لە دواوەی پەنجەرەکە. منداڵە چاوگەشەکان، بێڵ بووە مایەی سەرنجی هەموو قوتابخانەکە دوای چەند ڕۆژێک. و هەروەها پوچیش. ئۆ کە جوانە! سڵاو لێبێ پۆستە چی؟ سڵاو وا دیارە تۆ دەچیت بۆ قوتابخانە. بەڕاست؟ بەڵێ من خۆم ماندوو دەکەم تاوەکو بچم بۆ ماڵەکەی سیزەر. نامەیەکم پێیە لە ئیسپانیاوە بۆ تۆ هاتووە. نامەکەت ناوێ؟ چی؟ ئیسپانیا؟ بێل، دەبێت نامەکە لەلایەن لیناوە بێت؟ زۆر سوپاس بۆ تۆ جەنابی پۆستەچی. سوپاس. ئای کە کوڕێکی قشتیلۆکەیە. هێی بێل، چاوەڕێم کە، چاوەڕێم کە بێل. تۆ زۆر خێرای، چاوەڕێم کە، چاوەڕێم کە. تکایە چاوەڕێ کە من ناتوانم وا ڕابکەم، تکایە. سپاس سپاس دەی دەرچوو دەی هێی. دایکە سڵاو سبستیان چۆنی؟ کەمێک بڕۆ پێشەوە. تۆ جوانی ئەنجلینا. بەڕاستی تۆ زۆر زۆر جوانی ئەنجلینا. سوپاس بۆ تۆ سبستیان. بۆچوونی تۆ چییە؟ ئەمڕۆ چۆن بووی سبەستیان؟ باش بووم. بەڕای تۆ جلی بوکێنی ئەنجلینا جوان نییە؟ ئەمە خۆت دروستت کردووە؟ بەڵێ من نەمدەزانی سباستیان. کەوا تۆ زۆر زیرەکی دایکە. ئێمە ڕاهاتووین لەسەر دوورینی جلوبەرگ بۆ شانۆ. دایکە گیان من تۆم زۆر خۆش دەوێ. ئۆه من زۆر دڵخۆشم سباستیان کە ئەوە دەبیستم کوڕەکەم. بەڕاستی تۆ دەست ڕەنجینی ئەمە جوانترین جلە کە تا ئێستا بینیومە. ئێستا تۆ دەتوانی لەبەری کەیتەوە ئەنجلینا. زۆر باشە. ئایا ئەمڕۆ تۆ زوو نەهاتیەوە سباستیان؟ وا پێدەچێ زوو گەڕابیتەوە، نازانم بۆچی وا زوو هاتیەوە. بێڵ منی هێنایە ئێرە. ئایا بێڵ تۆی هێنایەوە؟ بەڵێ وایە. ئایا نامەکەی لینا لێرەیە؟ تۆ دەتزانی کەوا نامەیەک هەیە؟ لەوێیە، سەیرکە. بەرگێکی چەند جوانە. باشە چی بۆ تۆ نووسیوە ها؟ ئەی خوایە بۆنێکی چەندە خۆشە. ئەها. لینێ ڕۆژ یەکشەمەی داهاتوو دێ بۆ لامان. چی؟ یەکشەمەی داهاتوو؟ بەڵێ ئەو لەگەڵ باوکی دێ. ڕۆژی یەکشەم ئاهەنگی هاوسەرگیری ئەنجلینایە. دایکە بۆچوونی تۆ چییە ئەگەر لیناش داوات بکەین؟ بیرۆکەیەکی زۆر زۆر چاکە، دڵنیام ئاهەنگکە زۆر خۆش دەبێت. بێگومان باپیرە. گوێت لێبوو بێل؟ بەڕێز ئەلبێرت ڕۆژی یەکشەمە لینا دێنێ بۆ ئێرە. ئێ من زۆر دڵخۆشم کەوا لینا بۆ ڕۆژی یەکشەمە دێ بۆ لامان من زۆر دڵخۆشم من زۆر دڵخۆشم. ئێ یەهو من زۆر دڵخۆشم. ئەمڕۆ کاتی ئەوەیە کەوا لینا بێت. من هیوای ئەوە دەخوازم کەوا لە کاتێکی گونجاودا بگەنە ئێرە. لە نامەکەدا باسی ئاهەنگی هاوسەرگیریەکەم بۆ کردووە. گوێت لە دەنگی ئۆتۆمبێلە؟ ئایا گوێت لە دەنگی ئۆتۆمبێلە؟ ها؟ ئەو ئۆتۆمبێلەکەی بەڕێز ئەلبێرتە. سباستیان. هێی سباستیان، سباستیان. لینا، لینا. سباستیان، سباستیان. لینا. سڵاوی خوات لێبێ لینا. سڵاوی خوا لە تۆ سباستیان. ئۆه بێل، ئایا تۆ باشی؟ من زۆر بیری تۆم دەکرد بێل. لینا، من زۆر دڵخۆشم بە هاتنەکەی تۆ. من پەیمانم بە تۆ دابوو سباستیان. بەڵێ. سڵاوی خوات لێبێ بەڕێز ئەلبێرت، سڵاو. سڵاو لە تۆ سێبەستیان، ئایا تۆ باشی؟ بەڵێ، وە هەروا بێڵ و پوچیش باشن. سڵاوت لێبێ پوچی، ئایا تۆ باشی؟ ها؟ ئەوە چی ڕوویداوە پوچی؟ ها؟ ئێوە؟ بەیانیت باش سباستیان، چۆنی کوڕەکەم؟ سڵاو ڵێبێ سباستیان، ئێستا ئێمە زۆر باش بووینە. مەندۆزۆ مۆنۆس؟ هیچ کێشەیەکی نییە بێڵ، ئەوان لە ماڵی ئێمەدا کار دەکەن. چی؟ بەڕێز ئەلبێرت ئێمەی ڕزگار کرد لە دەست پۆلیس، ئێستا ئێمە لە ماڵەکەی ئەودا کار دەکەین. سباستیان، هیوادارم لە ئێمە تێبگەی، ئێمە چیتر ئێوە ئازار نادەین. تێگەیشتی بیل؟ ئەوان هەرگیز بەدوای ئێمە ناکەون. باشە بیل؟ زۆر باشە، کەواتە ئێستا بووین بە برادەر. زۆر باشە. باشە تا ئێستا ئاهەنگکەی ئەنجیلینا دەستی پێ نەکردووە، ها؟ پێم بڵێ. بیرم کەوتەوە، دەبێ خێرا بڕۆین. دەی سباستیان، خێرا وەرە ناو ئۆتۆمبێلەکە. گوێ بگرە بیل، بڕۆ دایکم ئاگادار بکەوە. سڵاو بێل. ئەی سبستیان بۆ کوێ ڕۆیشت؟ بەڕاست لینا و باوکی گەیشتن بۆ ئێرە؟ ئا، ئەوە ئۆتۆمبێلەکەی ئەوانە. دایکە، خاتوو لینا و باوکی بەڕێزی گەیشت بۆ ئێرە. زۆر باشە وەرە لینا کچم. بەخێر بێن، سبستیان باسی ئێوەی زۆر بۆم کردووە، بەڕاستی خۆشحاڵم بە بینینتان. لینا، تۆ باشی؟ دایکی سبەستیانە، ئایا تۆ باشی؟ بەڕاستی نازانم چۆن سوپاستان بکەم کە لە کاتی تەنگانەدا یارمەتی سبەستیانتان داوە. ئایا تۆ پێم بڵێ دایکی سەبەستیانی ها؟ بەڵێ. من باوەڕ ناکەم کەوا بەڕێزتان دایکی سەبەستیان بن. تۆم لە زۆربەی وڵاتەکان دیوە. وە هەروەها گەر من هەڵە نەبم تۆ لە گروپەکەی کارلۆس بووی وابزانم چیڕۆکخوانیش بووی. ئەمە ڕاستە. زۆر سوپاس سوپاس کە منت بە بیر هاتەوە. بەڕاستی من دەستخۆشی لێ دەکەم کە توانیت سێبەستیان بدۆزیتەوە پیرۆزە. پێویست ناکا ئەمە شانازیە بۆ من. ئێ زۆر باشە باوکە تۆ پێشتر دایکی سبەستیانت دەناسی؟ دەی پێم بڵێ دەی. نا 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 نەخێر باش نەمدەناسی کچی خۆم. ئۆتۆمبێلەکە گەیشت ئەنجلینا دەی خێراکە وەرە. ئای زۆر جوانی. ئۆ باپیرە سیزار با ئەمانەت پێ بناسێنم ئەمە لینا و باوکێتی. تۆ زۆر بە پەرۆشەوە باسیان دەکەیت. من زۆر لەبارەی تۆوە بیستوومە بەڕێز ئەلبێرت و هەروەها زۆر سوپاس بۆ تۆ کەوا زۆر گرنگیت بە سپەستیان داوە. سوپاس. نا نا من دەبێ زۆر سوپاسی بێل و سەبەستیان بکەم کە بوونە هۆی ئەوەی کەوا لینای کچم بەرەو چاکتر بوون بڕوات نەک ئەوان سوپاسی من بەڵێ ئەمە ڕاستە باپیرە سیزار. بەڕاست ها؟ ئەمانە هەمووی بۆ ئازایەتی بێل دەگەڕێتەوە باپیرە. بەڕێز ئەلبێرت ئەمڕۆ ڕۆژی گواستنەوەی ئەنجیلینایە واتە کچی باپیرە سیزار. بە هیوای ژیانێکی خۆش ئەنجیلینا. سوپاس بۆ تۆ بەڕێز ئەلبێرت سوپاس. بەڵێ، ئیزابێل و بەڕێز ئەلبێرت دەتوانن ببنە شاهێدی ئاهەنگەکە، ئەگەر بەڕێز ئەلبێرت ئەمە قبوڵ بکات. تکایە ڕازی بن. نا نا ئەمە شەرمەزاریە، دەبوایە زووتر ئەمە بە بەڕێز ئەلبێرت بڵێین. نا نا کێشە نییە، بۆ من شانازییە کەوا ببمە شایەدومانی دووەمی ئەنجلینا، هیچ کێشەیەک بۆ من دروست ناکاتن. زۆر چاکە، کەواتە ئێستا با بڕۆین. ئاه ئەوان زۆریان پێچوو. هەی جۆن، ئەنجلینا نەگەیشت ها؟ پێم بڵێ ها؟ دکتۆر تۆ دەبێ لە ژوورەوە بی نابێ بێیتە دەرەوە تۆ چی دەکەیەوە؟ بڕۆ ژوورەوە. بەڵام. ها؟ ئەوە بێل گەیشت کەواتە ئەمان لەم نزیکانە دەگەنە ئێرە یەڵە بڕۆ ژوورەوە دەی خێرا دەی بڕۆ بڕۆ دەی دەی ئەی دکتۆر چیت بەسەرەمە هێناوە ئا. دکتۆر تکایە لەسەرخۆ بە. بێگومان. ببورە کە ئێمە دواکەوتوین ئایا دەتوانین ئێستا دەست پێ بکەین؟ تکایە کەمێک چاوەڕێ بکە هەندێک ڕێگا و شوێن هەیە پێویستە بیگرینە بەر. نیگەران مەبە من هەموو شتێکم بە باشی ئامادە کردووە. باپیرە. خەم مەخۆ هەموو شتێکم بە باشی ئامادە کردووە هاهاهاها ئاهەنگی کچەکەی منە دەبێ دڵخۆش بم هاهاهاها. وە هەروەها خەمی شایەدت نەبێ من دوو شایەدی باشم ئامادە کردووە ئەوەتانێ. چ جوانیەکە. ئەنجلینا. لەگەڵ من بە. سوپاس ئەمڕۆ زۆر گەرمە. باپیرەت کەسێکی زۆر خۆشەویستە. بەڵێ باپیرە زۆر خۆشەویستە. یانێکی هاوسەری بۆ خۆتان پێک بێنن؟ بەڵێ ڕازیمە. بەڵێ ڕازیم. بەڕێزان هەر ئێستا من ڕایدەگەیەنم کەوا ئەو دوو خۆشەویستە بوونە ژن و مێردی یەکتر بۆ هەتا هەتایە. سەیرکە ئەمە مانای ئەوەیە کەوا ئەو دڵخۆشە. ئەو ڕێگایەی ونم کردووە خەونەکانم لە ڕاستی ژین دیتووە ئەوەی کردم کۆڵنەدان بوو بۆ یا سەرکەوتم بێوەستان گەڕام بەدوای ڕاستیەکان. سەیرکە سباستیان، ئێمە هەموو شتێکمان کۆتایی پێهێنا و ئێستا بووین بە یەک خێزان. بەڵێ. بەڕاستی ئاهەنگێکی خۆشە، ئەی وانیە؟ بەڵێ. ئۆو ئەنجلینا، ئەمە بۆ منە؟ من زۆر دڵخۆشم بۆ ئەنجلینا. نەمێنێ ستەمکار ناخۆشی ژێر دەستی بژین بە ئازادی وەفایی سەربازی لە تەنگانەدا بێڵ دەرکەوە یارمەتیم دا دوور مەکەوە هەموو پێکەوە گۆ ئەبینەوە یەک خێزان پێک دێنینەوە منم سباستیان هەر لاوێمە کۆڵێم نەداوە چونکە بێل هاوڕێمە ئامانجم ئاشتیە یەکسانیە بێلی هاوڕێم کاری ڕزگاریە. گەر نەتناسیوم منم سباستیان پەیامم ئاشتیە بژین لە ژیان نەمێنێ ستەمکار ناخۆشی ژێر دەستی بژین بە ئازادی وەفایی سەربەستی. هەر بە ئامانجم دەگەم من دڵنیامە دەبێ بیزانی ژین بەردەوامە لە هەوڵە بەردەوامم لە شەوانە خەونی منایە سەربەست بم لە ژیانە.